مە بەس لە لە مەرکزیەتی کارجیێڕی و ئیداری شۆڕکردنەوەی دەسەڵاتەکانە بۆ یەکە کارجیێڕیەکان بۆ خوارەوە و بۆ ئەوەی کە هەموو دەسەڵاتەکان لە ناوەندا و لە سەنتەرا کۆنە بێتوانێت و لە مەرکزیەتی کارجیێڕی و ئیداری ئەگەر وەکو خۆی بەرجەستە بکرێ و بە دوور لە ئیستیغلالکردنی سیاسی لە خزمەت هاوڵاتیدایە، چونکە هەم هاوڵاتیان بۆ ڕایکردنی مامەڵەکانیان لە شارەکانی خۆیان لە شوێنەکانی خۆیان ئیشوکارەکانیان جێبەجێەکەن و هەم داهاتەکانی هەر هەرێمێک یان هەر یەکێکی کارجیێڕی لە خزمەت خۆی داسەر ئەکرێتوانێ و جۆرێک لە دادپەروەری دێنێتە کایەوە لەسەر بنەمای کەسافەی سوکانی و لە لایەکی تریشەوانێ ئەتوانم بڵم جۆرێک لە چێبەرچێ دروستەکە لە بینی یەکە کارجیێڕیەکانە بۆ ئەوەی هەریەکە بە شێوەیەکی تند و تۆڵ داهاتەکانی خۆی کۆ بکاتەوە و بەسەر دانیشتوانەکانی خۆیان دابەشی بکە و لەو لاوە خزمەت گوزاریەکان چێتە پێشواتە ململانەیەکی شەریفانە لە نێوان یەکە کارجیێڕیەکانە دروستە بێت لەسەر بنەمای خزمەتکردنی هاوڵاتی. بەڵام ئەم لا مەرکزیەتی ئیداری لە ئێستادا بۆ هەرێمێکی وەکو کوردستان کە بە خۆتەزانی دابەشبوونی سیاسی هەیە و تا ئێستا دوو دەڤەر و دوو ئیدارە هەیە، بۆیە گومانی ئەوەی لەیەکرێت کە بەلاڕێدا ببرێ و تەوزیفێکی سیاسیانە بکرێت کە ئامانج لێی ئەوەیە کە هەردوو زۆنەکەی حکومڕانی هەردوو ئیدارەکەی پارتیوەچێتی زیاتر ئەو نێوانەی خۆیان بەرینتر بکەنەوانێ کاتێک کە ناگەن بە چارەسەری کێشەکان و ڕێککەوتنەکان جێبەجێ ناکرێ پەنا بۆ ئەم کارتەی گوشارە بن. بۆیە لە مەرکزیەتی ئیداری لە وڵاتێکا کە دیموکراسی گەشەی کردووە و هۆشیاری هاوڵاتی هەیە خزمەتەکە، بەڵام لە وڵاتێکە کە پایەکانی دیموکراسی نەچەسپیوە وەکو لە هەرێمی کوردستانە هەیە و هۆشیاری کۆمەڵگایی لە ئاستی پێویستانیە، گومان لەوە ئەکرێت کە تەوزیفێکی خراپ بکرێت. لە گشتیە پرەنسیپێکی باشە لا مەرکزیەتی ئیداری بەو مەرجە تەنها مەبەز لێی دابەزاندن و شۆڕکردنەوەی دەسەڵاتەکان بێ و دروستکردنی چێبەرچێ بێ لە نێوان یەکە کارجیێڕیەکان و کار ئاسانی بێ بۆ هاوڵاتی لە ڕایکردنی مامەڵەکانی ڕۆژانیدا. پرسی لە مەرکەزیەت لەم ماوەیە سەری هەڵداوە، بەڵام پێشووتر بە نائاشکرێ بە ناڕوونی هەبووە لە سلێمانیان لە پارێزگاریترا؟ بەڵێ، ئەگەر تۆ سەری بەرنامەی هەڵبژاردنی فراکسیۆنەکانی کوردستان بکەی بۆ پەرلەمانی کوردستان، هەموو فراکسیۆنەکان باز لە پرەنسیپی لا مەرکەزیەتی ئیداریاکەین. تەنانەت لا مەرکەزیەتی ئیداری یەکێک لە خواستەکان بوو کە لە هەمواری پرۆژەی دەستوورات جێگەی بکرێتوانێ بۆ ئەوەی هیچ پارێزگایەک هەز بە غوبن نەکا، هەز بە فەرامۆشکردن نەکا لە بەرامبەر دەسەڵاتی سەنتەرەوانێک کە ئێستا لە پایتەختی هەرێمی کوردستانایە. بۆیە ئەگەر ئێمە بمانەوێت بە دوای هۆکارەکانە بگەڕێین، بەڕای من بەشێکی پەیوەندی بە ناعەدالەتیەوە هەیە، ناعەدالەتی لە تەوزیعیداات و مامەڵەکردن لەگەڵ پارێزگاکانی هەرێم وەکو یەکی و قرزبوونی باری سەرشانی هاوڵاتی کە هەموو دەسەڵاتەکان لە ناو وەزارەتەکانە و لە ناو وەزارەتەکانیشە لە ناو گرروپێکی ناو حکوومەتە چڕکراوەتەوە. بۆچی لا مەرکەزی لایەنێک پی خۆشە و بە دەستکەوتی ئەزان و لایەنێکش بە شکست و بەنی بە خیانەتی خێزانیا بە شێوازێک لە شێوازەکان پی ناخۆشە؟ بۆ خۆ دەزانی بەداخەوە ئەو دوولایانە لەسەر هیچ مەسلەیەک کۆک نین، نەن لەسەر مەسلەی پارچەکانی تری کوردستان، لەسەر مەسلەی ڕێکوتن لەگەڵ بەغا، لەسەر مەسلەی مەلەفی نەوت و هەروەها لە بابەتی لا مەرکەزیەتی ئیداریش بە تایبەتی لەم دواییانەدا کە کۆمەڵی ڕوودا و پێشهات لە نێوان هەردوو هێزەکەی ڕوویدا لە پرسی کەرکووک و لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبریش بە تایبەتی هەتا گەیشتە مەسلەی زینی وەرتێەوە گرتن و شەهیدکردنی چەند هاوڵاتیەک لە ناو زیندانەکانی ئاسایش و هەروەها ئەمانە وای کرد کە ئەو دوولایەنە زیاتر دوورکەوتنەوە لە یەکتری، بۆیە هەموو پرۆژە و پێشنیازێکی یەکتر بەداخەوە بە شێوەی گومان سەیریەکەن و بە تۆمەتەوە بۆی ئەڕوانن. ئەمە حاڵەتەیە کە لە کوردستانە هەیە بەداخەوە کە لە 96 دوو زۆنی حکومڕانی و دوو ئیدارەمان هەیە و ڕۆژ بە ڕۆژ ئەو سنورانە هەستەکەم کە تۆختە بێتوانێ. وەکو پەرلەمانتارێکی فراکسیۆنی یەگرتوو وەکو حیزە بۆکو یەگرتوو چیتان پێ باشە و چ پلانێکتان هەیە بۆم دۆخێ؟ ئێمە بڕوامان بە لا مەرکەزیەتی هیدارە هەیە لە چوارچێوەی قوارەی هەرێمدا، واتە ئەگەر قوارەی هەرێم لای ئێمە مقدەسە، ئەمە یەک چووکە بەرهەمی یەک سەدا خوێن و فرمێسک و ماندووبوون و ئەنفال و جینۆسایدی میلەتەکەمانەوە، ئەبێ قواری هەرێم بمێنێتەوە، بەڵام
دەسەڵاتەکان داب بەزێنرێتە خوارەوە و لە مرکزیەتی ئیداری و کارجێڕی پەیڕۆ بکرێ، بەڵام لە چوارچێوەی قوارەی هەرێم و حکومەتی هەرێمی کوردستانە. ئەوەم پێمان وایە ئەو کاتە هەم خزمەت بە حکومەتی هەرێمەکە و خزمەتیش بە هاوڵاتیەکە و خزمەتیش بە کۆکردنەوەی داهاتەکانەکە بۆ ئەوی بە شێوەیەکی هەم شەفاف هەم دادپەروەرانە دابەش بکرێ.